نیت و مەبەست کە شوێنەکەی دڵە، نیت شوێنەکە لە ناو دڵۆ بەدەم نییە. حتا تەنانەت هەندێک لە زانایان ئەڵێن دروست نییە تۆ لە کاتێکان نوێژەکەی بێژی نیەتمە وەدەم بێژیتی. زۆر کەسێ ئەڵێن نیەتمە دوور کاتی نوێژی جمعە ئەکەم، بەڵام دڵی لەگەڵیان نییە. پێغەمبەر صلی الله عليه وسلم بەدەم نەیوتووە نیەتمە ئیلا لە حاڵەتی حەجانە بێ، ئەوش حاڵەتێکی تایبەتیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمی لەبەیک اللهم حجة یا لەبەیک اللهم عمرة، ئەوە حاڵەتێکی تایبەتە. جگەلەوە نیەت شوێنەکەی ناو دڵە، بۆیە سەرزمان هیچ ئەسڵێکی نییە لە دینە. ئەبو موسی ئەشعری بۆ مانا گەڕێتە، طبعا حەدیثەکە لە بوخاری مسلمایە، کابرایە کاتە خزمەتی پێغەمبەر صلی الله عليه وسلم، فەرمووی ئەی پێغەمبەری خوا کابرایەک ئەجەنگێ، ئەڵای لەوانەیە ئەڵای لا ئیلاها ئیلا اللهش بەدەسەوە بێ، لەژێر ناوی خوایشا بێ، بەس ئەجەنگێ مەبەستی دەستکەوتە، ئەنی بەس ئەوەی هەندێ پشتی دەستکەوێ. زەلامێکی تر هەیە ئەجەنگێ لەبەر خاطرەوەی خەڵک باسی کا بڵێن بەخوا پیاوێکی زیرەکە ناو دەرکا لەبەر خاطر ناو. زەلامێ تر ئەجەنگێ بۆ ئەوەی شوێنی دیار بێ، یعنی پلەوپایی دەستکەوێ. کامیان لەمانە خوا پاداشتیان ئەدات و بۆ خوایە؟ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە بڕگەیەک ئەم مەوزوعەی بۆمان یەکلا کردەوە، بە بڕگەیەک فەرمووی من قاتل لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله. كي بجنگي لغزايا تنها مبستي او بي ناوي خوا برز بي شريعتك خوا برز بي او لبي ناو خوايا جگلوا او كانت ريچ لبي ناو خوانيا تو كاتي اجنگي لبر خاطري او طبعا اما ليلة مبستي او نية كاتي تو دجمن هي رش ديني مو معلقة داگير كاتو دفاع لمعلقة خوت اكي شهیدە بی. ئەمە حاڵەتێکی جیاوازە. ئەمە گەر مسلمان بی، پیاوێکی باش بی، عەقیدەیەکی باشت هەبێ، بڵێ دوژمناتە سەر خاکەکەت، هاتە سەر ماڵەکەت، بڵێ شەهیدی، بەس بەو مەرجع عەقیدەیەکی باشت هەبێ. بەو معقول نییە تۆ باوەڕت بەخوا نەبێ و بێژن وڵا شەهیدە، شتیوا هەر نابێ، هەخۆ خەڵەتاندنیشە ئەگەر یەکێ شتیوا بڵێ. شەهیدی پەیامەکەی خۆیەتی، بەس شەهیدی ئیسلام نییە، لای خوا هیچ پاداشتێکی نییە.